بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. لە دەرسی سێم لە دەرسەکانی زانستەکانی قورئان، علوم قورئان، باسی قیرائات و ئەحروفی سەبعە دەکەین کە زۆر جێمان لێ دەبیتن. قورئان بە چەند قیرائەتێک دەخیندرێتەوە، ئەسلی ئەو قیرائاتانە مانایان چییە و لە چێوە هاتیە، و مانای ئەحروفی سەبعە، حەفت حەرفەکە کە قورئانی پێدابەزیە و لە حەدیثی پێغەمبەری هاتیە صلی الله علیه وسلم مانایان چییە. سەرەتا باسی الأحرف السبعە دەکەین، حەفت حەرفەکە کە قورئانی پێدابەزیە. حەرف لە زمانی عەرەبی، لە ئەسلی زمانی عەرەبی لە لوغەت بە مانای الطرف والجانب دێ، لێوار، لێوار دێتن. ئەو لە ئەسلی زمانی عەرەبی مەسەلەن دەرێ حرف السفینە یان حرف الجبل، یعنی لێواری چیای، لێواری سەفینەی. ولا بەو مانایە زمانەوانیە لە قورئانێش هاتیە کە خوای گەورە دەفەرمی ومن الناس من يعبد الله على حرف. هەندێک کەس خوای گەورە دەپەرسن لەسەر لێوارە چی، یعنی لەسەر یەک وەجهی، دەکرێ بەو مانایە لەسەر یەک ڕووی، لەسەر ڕۆخی ڕاوەستاینە. فإن أصابه خير اطمأن به، ئەگەر تووشی خێر و ئەوەی لۆ زیاد ببیتن، بەرهەمی زیاد ببیتن لە دنیای لە خۆشی دابیتن، ئەوە دەرێ دیارە ئیمانەکە یان دەرێ ئیسلامەتیەکەم خێرە و تەواوە، اطمئنانی دەبیتن. وإن أصابته فتنة انقلب على وجهه، ئەگەر تووشی فیتنەک بی، فیتنە یعنی تاقیکردنەوە، خوای گەورە تووشی نەخۆشی دەکا کە تاقی دەکاتەوە، یەکسەر ڕوو وەردەگێڕی. خوای گەورە دەفەرمی خەسیرە الدنیا والآخرە، ئەوە دنیا و ئاخیرەت تووشی خەسارەت بووە، لەبەرەوەی بەو ڕوو وەرگێڕانە دنیایەکەشی لۆ ناگەڕێتەوە، خۆ قیامەتەکەشی لەدەستە خۆ دەخۆ. ئینسان هەر تووشی ئیبتیلایەکەی دەبیتن، ئەگەر بەو ئیبتیلایی لە دین دوورکەتەوە، خۆ ئیبتیلایەکە لە دین دوورکەوتنەوەی لۆی چا نابیتەوە. کەواتە خەسیرە الدنیا والآخرە، دنیا و ئاخیرەتی لەدەستدا. ذلك هو الخسران المبين. خوای گەورە هەموو لایەکی پارێزی. ئەوە لایەنی لغەویەکەی بۆ حەرف، بەڵام لە لایەنی ئیسطلاحی، ئەو ئیسطلاحی کە لە قیراءات ئەمە مەبەستمانە، مەبەستمان لە ئەحروفی سەبعە چییە؟ سەبعەتە ئەوجه، مەبەستمان پێ وەجهە، حەفت وەجهی فەصیحەیە، سەبعەتە ئەوجه فەصیحة من اللغات، حەفت وەجهی ڕەوان هەیە، فەصیح هەیە لە زمانی عەرەبی، لە ناو لغەی زمانی عەرەبی، والقراءات لە خوێندنەوەی قورئانێ کەوا قورئانی پێدابەزیە. مەبەستمان بەوەیە حەفت لەهجە، تانی برێ وەکو لەهجات، حەفت ڕوو هەیە لە بۆ خوێندنەوە، وەجه هەیە لە بۆ خوێندنەوەی قورئانی پیرۆز. ئەوانە ئەو ئەحروفانە پێشیان دەگوترێ لغات. لغاتی یعنی نەک مەبەستی ئەوەی بێ ئێستا مەدەرێن لغە ئەوە عەرەبی ئەوە کوردیە. لە ناو زمانی عەرەبی لەو زمانی کەوا زمانی پێغەمبەری عەلەیهی سڵاو وسەلام، باسی زمانی ئێستانی عەرەبی هەموو زمانە چینە عەرەبی ئەو کاتی لە حیجاز لەهجاتی جیاواز هەبووە. مثلا قەبیلەی هوذەیل و قوڕەیش و فلان و غەتەفان و لە هەریەکی لەهجەکی جیاوازیە، چونکە زمان کووە هەتا شۆڕ ببیەوە جیاوازیەکان کچکە دەبنەوە، بەس جیاوازی هەر هەیە. مثلا ئێستا دەتکرێ برێ مثلا لەهجەی هەولێرێ، لەهجەی سلێمانی، لەهجەی مثلا کەرکوچێ. لەناو هەولێرێش دیسان ئەگەر ئەوە ببیەوە هەر عەشیرەتەی لەهجەی کەمەک فەرقەکی هەر هەیە. ئەوجە لێرە لەو زەمەنی حیجاز کە پێغەمبەر صلی الله علیه و سلم لێ ژیایە، لغەکە لغەکی فەسیح بووە، بەڵام هەندێک جیاوازیش هەبووە، هەندێک جیاوازی هەبووە. مەسەن یەکە گۆتیتی یؤمنونە، یەکە گۆتیتی یومینونە. کو ئەمە مەسەلەن لە لەهجاتی کوردی خۆمانی وا هەیە دەرێ پێڵاو ڵ لەکنی دەکاتە پێراو، وانە یان بۆ دەکاتە لۆ. ئەگەرچی ئەوە یەک زمانیشە، بەڵام هەندێک ئوسول هەیە، هەندێک ڕێکار هەیە، فەرقی هەیە لە زمانێک لۆ زمانەچی، هەتا جاروێ لە گوندێک لۆ گوندەچی فەرقی هەیە. ئەدی قیراءە کە دەرێن قیراءە مەبەستمان چییە؟ قراءة و أحرف جیاوازن لەیەکدی. قراءة يعني علم بكيفيات أداء كلمات القرآن، ئەو زانستەیە علمی قراءة بە چۆنیەتی ئەداکردنی وشەکانی قورئان، چۆنیەتی ئەداکردن یعنی خوێندنەوە گۆکردنی وشەکانی قورئان و اختلافها، و ئەو جیاوازیانەی لە خوێندنەوەی وشەکانی قورئان هەیە بعزو الناقلة، بە بەرزکردنەوەی لە بۆ ئەو کەسەی کە لێی نەقل کرایە. عەزو یعنی جێڕانەوە و بەرزکردنەوەی لە بۆ ئەو کەسەی کە لێی نەقل کرایە. مەبەست چییە بعزو الناقلة؟ واتە ئەو عیلمە ثابتە بە نەقل، یەعنی کاتێک کە دەرێین ئەو قورئانە وەها دەخوێندرێتەوە، ئەو وشەی قورئان وەها دەخوێندرێتەوە، ئەو خوێندنەوەیە لەسەر چ ڕاوەستایە؟ لەسەر نەقل لە پێغەمبەری صلی الله علیه وسلم، نەک برێ وەڵایی کەسێک درێ ڕاستە قورئان ئەوها دابەزیە بەس لەبەرەوەی لەهجەکی عەرەبی هەیە ئەوها دەخینیتەوە ئەمن ئەوها دەخینمەوە، نە لەسەر لەهجەی ڕانەوەستایە. برێ مەسەلەن یومینون لەبەرئەوەی لە عەرەبی هەندەکیش گۆتیتیان یومینون یەعنی یومینونیش دەبی یومینونیش دەبی نە لەبەرئەوەی لە نەقلی لە پێغەمبەری هاتیە صلی اللە وسلم ڕێی بە هەردووکی دایە ئاسانکاریەک لە بۆ هەردوو لەهجەکەی تێگەیشتن ئەوە فەرقەکی وردە یعنی کەسێک وا تێنەگاتن قورئان کە دابەزیا یەکەکی عەرەبی بە کەیفی خۆی هاتیە یومینونی کردیتە یومینون نە پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام لە بۆ ئاسانکاری یومینونی لە بۆ دابەزێ یومینونیشی لە بۆ دابەزێ ئەگەر نا لەهجە ناتانی تەحەکوم لەسەر قورئانێ لەسەر قورئانێ بکەم کە دەرێن بعزوی ناقلە یعنی گۆتمان ثابتە بە نەقلی متواتیر لە پێغەمبەری صلی الله علیه وسلم هیچ مەصدەری دیکەی نییە قیراءات سوى النقل والتلقین بێجگە لە نەقلکردن و پێگۆتن، تەلقین، وەرگرتن، هیچ مەسدەری دیکەی نییە، بە مەسدەری دیکە ئەتوو ناتانی قیرائاتی نوێ دابهینی یان دانەهیندرایە کەوا نە تەلقینی شەفەهیش بیتن، هەتا بە نووسینیش نابیتن، دەبی بە تەلقینی شەفەهی بی. والمقرئ مقرئ چێە؟ العالم بالقراءات لەو علمەی بە مقرئ بە کەسێک دەگۆترێ کە زانایە بە قیرائاتی قورئانی کەوا ئەو قیرائاتانەی مشافهەتەن لە ئەهلی خۆی وەریگرتیە، الذی رواها مشافهة بالتلقی عن اهلها الی ان یبلغ النبی صلی اللە علیە وسلم هەتا دەگاتە پێغەمبەری صلی اللە علیە وسلم. فلو حفظ کتاب التیسیر ئەگەر کتابی تەیسیر لە قیرائات مثلا حفظیش بکاتن کە هەموو شێوازی خینەکەی بە نووسین تێدایە، یعنی بە نووسین هەموو شێوازی قیرائاتەکانی تێدایە بەڵام نابی بە حیفظی ئەو کتابەی و بە خوێندنەوەی برێ ئەمن بەو کەسەی ناگۆترێ مقرئ قورئانی بخینیتەوە چونکە قیرائەت هەر بەس لەسەر نووسینەکەی ڕاناوەستیتن لەسەر کەیفیەتی گۆتنەکەش ڕادەوەستیتن هەموو شتێک ناتوانانی ئەتوو بەس بە نووسین تحکم لەسەر بکەی بەڵکو دەبی مشافەهە بیتن. بەلێ جێگرتن و مشافەهە مەسا ئێستا ئیمالەمان هەیە ئەتو ئیمالەی ناتانی بە نووسین دەرببڕی کەسێک نەزانی ئیمالە چییە وەنیە وەضحێ ناتانی ئەو ئیمالەیە ئەگەر بە مشافەهە و بە سەمع نەبیت باسی ئەحروفی سەبعە لە حەدیثی پێغەمبەری صلی الله علیه وسلم طبعا لە چەندین صحابەوە ڕیوایەت کرایە لە حەدیثی صحیح کە باسی ئەحروفی سەبعە کرایە هەتا هەندێک فەرموویتیان لە ڕووی مەعناوە متەواتیرە ئەو حەدیثانە یعنی چ یعنی زۆر سەحابە و زۆریش لە سەحابەکان لە تابعین بێژمار باسی ئەحروفی سەبعیان کردیە کەواتە شتەکی ثابتە کەسێک نەرێتن وەڵای ئەو بە حەدیثاتی ئەحروفی سەبعە جێگیر نییە. لە ئیمامی عومەر ڕەزای خوای لێ بی دەفەرمیتن، سمعت هشام بن حکیم یقرأ سورة الفرقان فی حیاة رسول اللە صلی اللە علیە وسلم، دەرێ گوێم لێ بوو هیشام لە زەمەنی ژیانی پێغەمبەری صلی اللە علیە وسلم سورەتی فرقانی دەخیند، فاستمعت لقراءته فإذا هو يقرأ على حروف كثيرة لم يقرأنيها رسول الله صلی اللە علیە وسلم، دەرێ گوێم لە خوێندنەوەکەی بوو دیتم هەندێک وشەی بە شێوەیەک دەخیندەوە کەوا پێغەمبەر صلی اللە علیە وسلم بەو شێوەیە ئەمنی فێر نەکردبوو ئەو ئەو خینەوە نەبوو. فکدت اساوره فی الصلاة خەریک بوو وەکو اساور یعنی پڕی دەمێ هێرشی کەمێ لە ناو نوێژێ ئەوەندە پێ مشاوەش بوو. فتصبرت حتى سلم صبرم گرت هەتا سەلامی داوە فلببته بردائه فلببته بردائه یعنی ئێخەم گرت ئەو پۆشاکی پێشەوەم گرت فقلت من أقرأك هذه السورة التي سمعتك تقرأ پێم گۆ چێ ئەو سوورەتەی فێر کردی کەوا دەخینیەوە قال أقرأنيها رسول الله صلى الله عليه وسلم گوتی پێغەمبەر صلى الله عليه وسلم فقلت له كذبت گوتم درۆی دەکەی طبعا كذبت لە لوغەی عەرەبی لەو زەمانی و چی ئێستا نیە مەسەن کابرایەک ئەگەر بە غەڵەتیش چووبا هەر پێیان گۆتیە كذبت یان ئەتو ڕاست ناکە ڕاست ناکەی معنە ئا هەڵەی معنای وە نییە ئیلا ئەو درۆی ئەمە پێ تێگەیشتینە شتەکی زۆر تون بێ ئا. أقرأنيها على غير ما قرأت. لەبەرئەوەی پێغەمبەر صلی اللە علیە وسلم بەو شێوەیە فێری منی نەکردیە، بە غەیری شێوە فێری منی کردیە. فانطلقت به أقوده إلى رسول الله صلی اللە علیە وسلم، بردمە لای پێغەمبەر صلی اللە علیە وسلم، فقلت إني سمعت هذا يقرأ سورة الفرقان على حروف لم تقرأنيها. گوتم گوێم لێ بوو ئەی پێغەمبەر صلی اللە علیە وسلم هیشام بە غەیری ئەو شێوەی ئەتو فێرت کردیمە قورئانی لە بۆ من خیندەوە. فقال أرسله، گوتی لێی گەڕێ، اقرأ يا هشام، با بخینەوەی هیشام. فقرأ القراءة التي سمعت، ئەو قیرائەتەی کە کو گوێم لە هیشامی بوو هەر ئەوها لۆ پێغەمبەریشی خیندەوە صلی اللە علیە وسلم. فقال رسول اللە صلی اللە علیە وسلم کذلک انزلت، پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی ئەوها دابەزیە ئەو قیرائەی کە هیشامیش خیندیوە. ثم قال رسول اللە صلی اللە علیە وسلم، ئەوجا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پێی فەرموو اقرأ یا عمر، ئەتوش بخینەوە ئەی عومەر. فقرأت التي أقرأني، ئەوەی کەوا پێغەمبەر صلی اللە علیە وسلم کو فێری منی کردبوو ئەمیش ئەوهام لۆ خیندەوە. فقال کذلک انزلت، ئەوهاش دابەزیە. ئەوەی هیشامیش ئەوهاش دابەزێ ئی توش ئەوها دابەزێ. إن هذا القرآن أنزل على سبعة أحرف، بە حەفت حەرف دابەزێ ئەو قورئانە، بە حەفت وەجه، ڕوو، شێواز. فاقرؤوا ما تيسر منه، ئەوەندەی کەوا لە بۆتان ئاسانە و لۆتان دەگونجێ کو پێتان دەکرێ ئەوها بخینەوە، یعنی لە یەک لەو حەرفانە لە بۆ ئاسانکاری. دوایێ لە حەدیثەکەی دیکە زیاتر ڕوون دەبیتەوە. ئوبەی کوڕ کەعب دەفەرمی، كنت جالسا في المسجد فدخل رجل فقرأ قراءة أنكرتها عليه ثم دخل آخر فقرأ قراءة سوى قراءة صاحبه، فەرمی ئەمن لە مزگەوتێ دانیشتبووم کابرایەک قیرائەتی قورئانی خیندەوە پێم سەیر بوو پێم ناڕاست بوو ئەو جارەیە کە خیندیەوە وچی ئەوی دیکەش نەبوو دیسان ئەویشم پێ سەیر بوو. کاتێکەوە نوێژیان تەواو کرد هەرسێک پێکەوە چوینە لای پێغەمبەری صلی الله علیه وسلم. فقلت يا رسول الله إن هذا قرأ قراءة أنكرتها عليه ثم قرأ الآخر قراءة سوى قراءة صاحبه، ئەوە هەر یەکەمان قراءەتەچکیمان خیندیە. فقال لهما رسول الله صلى الله عليه وسلم اقرآ، پێغەمبەر صلی الله علیه وسلم بە دوو کەسەکەی فەرموو ئەمگۆ هەردووکتان بخینەوە. فقرأ، هەردووکیان خیندیانەوە. فقال أحسنتما أو قال أصبتما، فەرمووی چاکتان خیند و تەواوتان خیندەوە. فلما قال لهما الذی قال کبر علی، کاتێ کە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوهای بەو دوو نەفەرەی گۆ زۆر لەسەر درم گران بوو. دەرێ کبر علی. فلما رأى النبي صلی اللە علیه وسلم، کاتێ پێغەمبەر صلی اللە علیه وسلم دیتی کە ئەمن وەکو برێ ڕووم گۆڕا پێم شتەکی غەریب بوو، ما غشيني، ئەو شتە دموچاوم گۆڕا، ضرب في صدري فكأني أنظر إلى ربي فرقه، دەرێ دەستی لەسەر سینگمدا کەئەنەما تەماشای خودای گەورە دەکەم لە خەشیەت و لە هەیبەت شکۆ، فەرەق یەعنی خەشیەت و لە شکۆ لە دیتنی خوای گەورە، یەعنی ئەوەندە ئیمان ناو دڵی گرتم و دڵم ئەوە بوو. هەتا لە قیرائەت لە ڕیوایەتەکی دیکە هەیە دەرێ گومانم ئەوەندە لۆ دروست بوو یەعنی وەسوەسەکی وەها هاتە ناو دڵم لە جاهلیەتیش ئەو وەسوەسە نەهات بۆ ناو دڵم. دەرێ کە پێغەمبەر صلی الله علیه و سلم دەستی لەسەر سینگی دانام ئەوها بەو شێوەیە ئیمانەکەم بەرز بۆکەوە کەئەنی ئەنظر الی ربی، وەکو ئەوەی سەیری خوای گەورە دەکەم. ئەوجا دەری فقال رسول الله صلی الله علیه وسلم، لۆی ڕوون کردەوە پێغەمبەر صلی الله علیه وسلم فقل پێی فەرموو یا ئوبەی ان ربی ارسل الی، دەری خوای گەورە لە بۆمی ناردیە ان اقرأ القرآن على حرف فرددت عليه ان هون على امتی، گوتی لەسەر یەک ڕووی لەسەر یەک وەجهی قورئانی بخینە یەک حەرف. دەرێ ئەمنیش فەرمووم ئەی خوایە لەسەر ئوممەتەکەم ئاسان بکە، لەبەرئەوەی لەو زەمانی خینەوە لە بۆ هەندەک کەسی کو مەسەن ئێستا ئەتوو برێ یەکێک لەسەر بەتایبەتی ئەوانەی بەتەمەنن، چونکە پێغەمبەر صلی الله علیه و سلم کە هاتیە خەرک تازە هاتیتە ناو ئەو دینەی، کەسێک کە بەتەمەنە لەسەر لەهجەکی لێ ڕاهاتیە لەسەر یومینونی لێ ڕاهاتیە برێ یومینون نازانی لۆزاری نایەتن، دەرێ زیراتە یەک دەرێ سیراتە ئەو زیراتە ئەو ساتەی بە تەواوی لۆ نایەتن. دەرێ گۆتم ئەی خوایە لەسەر ئوممەتەکەم ئاسان بکە، هون علی امتی مرتین فرد علیه، دەرێ چەند جاران، طبعا ئەوە هەتا حەفت جاری خوای گەورەش پێی فەرموو ان اقرأه علی سبعة احرف، لەسەر حەفت حەرفی لۆیان بخینەوە هەتا حەفتی ڕێی پێدا. ولك بكل ردة رددتها مسألة يوم القيامة، چەند جار ئەتوو لۆ ئوممەتەکەی خۆت هاتی گۆتت ئەی خوایە لە بۆیان ئاسان کە، خوای گەورە لە بری ئەوەی دوعایەکی مەسئەلەکی دایتە تو لە ڕۆژی قیامەتێ. یعنی چ داوا دەکەی مادەم ئەتو ئەوت لە ئومەتەکەی داوا کرد، چ داوا دەکەی ئەتوش لۆ خۆت داوا بکە. دیسان پێغەمبەر صلی الله علیه وسلم ئەوە ئەو دوعانەشی لە بۆ ئومەتەکەی دانا، فەرمووی اللهم اغفر لأمتي ثم أخرت الثانية إلى يوم يرغب إلي في الخلق حتى أبرهم. هەندەکی هەر لە دنیایە دوعا لە ئومەتەکەی، ئەوی دیش لۆ قیامەتێ کەوا لەو کاتێکەوە خەڵک دێتە لای پێغەمبەری صلی الله علیه وسلم. ئەوەش بزان لە ڕەحمەتی پێغەمبەری صلی الله علیه وسلم بەو ئومەتەی. لە حەدیثی ئوبەی کوڕی کەعبیش عینەن باس دەکاتن دەرێ أن النبي صلى الله عليه وسلم كان عند أضاءة بني غفار، دەرێ پێغەمبەر صلی الله علیه وسلم أضاءة یعنی گۆماو لەکن گۆماوی بەنی غەفاری بوو کە جبریل هاتە لای و پێی فەرموو، ئەوە تقریبا نەسەکەی لە حەدیثەکەی دیکە باس کرا کە قورئانی لەسەر یەک حەرفی بخینە پێی فەرمووم، دەرێ ئەمنیش گۆتم أسأل الله معافاته ومغفرة، داوای عەفو و سەلامەتی و مەغفرەتی دەکەم، ئومەتی من لا تطيق ذلك ناتوانێ ئەوەی بکە. ئەوجا تا چەندین جار هاتەوە لای هەتا خوای گەورە هەر حەفت حەرفی پێدا. کەواتە ئەمە لەو حەدیثانە کەوا متفق علیه بوو، ئەوەی دیکە مسلم ڕیوایەتیان کرد بوو دوو حەدیثەکەی دواتر لە بۆمان بەدیارکات کە خوای گەورە ئەو قورئانەی لەسەر حەفت حەرفی ناردیە، حەفت وەجهی ناردیە. مەبەست لەو حەفت وەجهەی چییە؟ ئەم وەکو تێگەیشتینە؟ نا یعنی ئەو حەرفانە چییە؟ هەر قورئان بە حەفت نەوعە جاری لە ئەوەل تا ئەخیری دەخیندرێتەوە، ئەو حەفتە چییە؟ مەسەلەی شێوازی خوێندنی قورئانەکان. بەڵێ. لە هەندە چیە؟ بەڵێ بەڵێ. بەڵێ چی دیکە؟ ئێستا ئەو قراءەتی سەبعە لەگەر ئەو حەفت ئەحروفە یەک شتە کە دەڵێن ئەم قراءەتی سەبعە. ئەڵێ ئەم قراءەتی عەشرەشمان هەیە. نا یەک شت نییە. سۆغرا کوبرای هەیە، عەشرە زۆرترە. بەێ بەێ لۆ کار ئاسانی بەس ئەوەش عینەن خوای گەورە دای بەزاندە لۆ جبریلی لۆ پێغەمبەر صلی الله علیه وسلم هەر حەفت وەجه هەر حەفت وەجه کە دەرێن حەفت وەجه یعنی حەفت شێوازی خینەوە. شێوازی خینەوە معنای وە نییە هەموو شتێک جیاوازە، معنای وە نییە هەندێک شت جیاوازە. وچی ئەمە باسی لەهجەمان کرد، ئەمە ڵئی دەکەینە رێ، ئەوە یەک لە شتەکانە کە جیاوازە. هەندێک کەلیماتی دی مچینە جیاوازە. بەس ئەوە دەبی ئەو لە قیرائیدا جێی نابیتەوە. بەر بەر ئاگای لێ نەبوو. دیارە مچینە لە سەرەتایەکان بوو، بشەرت نییە ئەوە مەسەن تاخیر بوو بی. یەک شتی دیکە پێغەمبەر عەلەیهی سڵات وسەلام ئەوەی لە بۆ ئاسانکاری بووە. دیارە مەسەلەن قەبیلە لەهجەی هیشامی مچینە فەرقی هەبوو بی، ئەو لەهجەی لە بە هەندێ بەوی گوتیە. فەزیلەت دوای لە ئاخیری باس دەکەین، یعنی هیچ فەزلەک لەوەی دانی هەموو قیراعەتەکان پێکەوە کۆ بکاتەوە. لەوێ پێغەمبەر صلی الله علیه و سلم بە ئیمامی عومەریشی نەگوتیە هیچ، یعنی فەزیلەتێک لەوەی دانیە تو دوو قیراعەتی بزانی، چونکە ئەوە لۆ تەیسیر هاتیە. ئەتو ئەگە بەو شێوازەی پێت دەخیندرێتەوە تەوا بۆی بخینەوە، ئەوی دیکە بەو شێوازە. یەک ئەو حەدیثە بەڵگەیە کەوا فەزیلەت لەوەی دانیە کۆی بکەوە، ئیلا لەو زەمانەی کەسێک لە بۆ عیلم بزانیتن. ئەگەر نە وەکو قیراعە برێی فەزیلەت لەوەی دایەکەوە ئەمن جارەکی بۆی قیراعی دەخینمەوە، جارەشکە خێرەکی تێدایە با قیراعەتەچکە بخینمەوە، ئەوەی تێدا نییە. ئەجا بە خۆی پێغەمبەر صلی الله علیه و سلم لە حەدیثەکان دیارە لە بۆ ئاسانکاری دانایە، نەک بیکەیە زەحمەت لەسەر خەرچی. ئەوجە بەس ئەحروفەکە لەوەی تێبگەین کووە. حەفت لەهجە بووە، ئەو لەهجانە هەندێک لە هەندێک کەلیماتی و لە هەندێک شێوازی فەرقی هەبووە. یەک دەرێ صیراتە، یەک دەرێ زیراتە، یەک دەرێ یؤمن، یەک دەرێ شێوەی دەربڕین. جاروەیە هەندێک گۆڕانکاری کەمیش هەبووە کە گۆڕانکاریەکان هیچی معنای ناگۆڕیتن، بەڵکو معنای زیاد دەکا. مثلا يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا، لقراءة كيف فتثبتوا. تبين و تثبت هەر یەک معنای دەگریتەوە، یعنی شتێکمان نییە معنای جیاواز بدات. فاسعوا إلى ذكر الله فامضوا إلى ذكر الله ئەوەشمان هەیە. یعنی لە هەندێک قراءاتی هەیتمان وشەکە گۆڕانکاریەکی کەمی تێدایە کە معنای ناگۆڕیت. ئەوەش دوای باس دەکەین سەبەبی وەش چییە. بەڵام کە پێغەمبەر صلی الله علیه و سلم کەسانێکی هاتی تەکنێ قورئانیان خیندیتەوە بە چ شێوازەکە لە بۆیان ئاسان بوو بیتن کە موافقە یەک لەو حەفت وەجهانە بی کە لۆی دابەزیە گۆتیتی تەواوە قیرائەت. تێگەیشتن؟ یعنی ئەوە لە هەندێ دەکرێتن پێغەمبەر صلی الله علیه و سلم لۆیە کەچی کەوا بەشەکی لەو حەفت حەرفەی لۆی دابەزێ بەشەکی موافقی ویە بەشەکی موافقی ویە ڕێی پێدایە مادام موافقی یەک لەو حەفتانەیە یان لەناو ئەو حەفتەی جێی دەبیتەوە ڕێی پێدایە گۆتیتی ئەو ئەوها بخینە چونکە زمانی وی لۆی ئەوها ئاسانتر بووە قیرائەتی قورئانی. بەدی کو بە دەورەمەندی لە ئێستا دوای باس دەکەین یعنی ئیعجازیشی تێدایە لە ڕووی لوغەوە چەند مەسەن خوای گەورە چەند معنای دەوڵەمەند دەکات ئەو قیرای بەڵام ئەوە لەو تێگەیشتن لەوەی کو هاتیە هەتا زەما سەردەمی مەک و پێیا بوو لە پاشان ئەو سەحابانە کەواتە هەر یەکی بەوەی لە پێغەمبەری صلی الله علیه و سلم جێ لێ بووە موافق بووە لە بۆ یەک لەو یەک لەوانە یان چەند لەو حەفتانە لەناو ئەو حەفتەی دەرنەچووە کە لۆ پێغەمبەری دابەزیە پێغەمبەر صلی الله علیه و سلم ڕێی پێدایە هەر سەحابەی قیرائەتەکی مەسەن جیاواز لەوی تری مچینە هەبوو نارێم هەر یەک لەوانە بەڵام هەبووە جیاواز ئەوانەش دیسان تەڵەبەیان هەبووە لە تابعین ئەو تەڵەبانەش کاتە کە خیندیتیانەوە دەکرێت لەو سەحابەی لە غەیری ویش وەریگرتبیتن ئەو قیرائاتانەی ئەو مامۆستایانەیان وەرگرتی ینی شێوازی خیندنەوەکانی بەوەی قیرائات زۆر بووە دوای بوویتە تابعی تابعین لە ناو خەڵکی برا بوویتەوە هەر یەکی لە چەند مامۆستایەکی وەرگرتێ مچینە تێکەڵی کردبی یا مچینە زۆر هەموو کەسەک پاش تابعی زۆر بە زەبت وەری نەگرتیە کەواتە لێرە ئیختلاف دروست بوو جیاوازیەکان زۆر بوو مەسەن ئیختلاف سەرەتا کەمە بەرە بەرە کە خەڵک زۆر دەبی و چی شەجەرەیە زیاد دەکاتن کەس زیادی کردیا ئەوجا باسمان کرد ئەمە لە دەرسی ڕابردوو کە حوزەیفە دەرێ هەست بە خەتەر دەکات و خەڵک دەرێ قیرائەتی من باشترە لە ئیت و ئیت و تەواو نییە مشاوەش دەبیت و ئیمامی عوسمان بڕیار دەدا لەگەر سەحابەکان کەوا ئەو قورئانەی بنووسنەوە تەقریبەن شێوازەکی سەحیحترین قیرائەت ئەوی لە کنەوان هەیە ئەوی بنووسنەوە لەو نووسینەوەی هیچ نوقتە و هیچ ئاماژە و شتی تێدا نەبیتن لۆی دووی تێدا بیتن ئەگەر ئەو نووسینەوەیە موافق بوو لە بۆی چەند قیرائەتەک لەو قیرائەتانە ڕێ پێ بدە ئەگەر موافق نەبوو ئەوانی دی وەلا دەنێ یان تێدەگەی لەوەی ئەو حەفت حەرفە ئەوەندی لە نووسینەوەی ئیمامی عوسمان جێی بووە جێیان کردەوە ئەوی جێی نەبووە وازیان لێ هینا. بۆتیان خەڵک با لەسەر ئەوەی بی چونکە ئەوان دەزانن کە پێغەمبەر صلی الله علیه و سلم ئەوەی لە بۆ ئاسانکاری ناردە ئێستا مادام بۆ زەحمەتی ئەگەر خەڵکی هەمووی بێنە سەر یەک حەرفیش مشکلە نییە هەندێک علەما ڕەئی لەسەر ئەوەیە کەوا ئیمامی عوسمان خەڵکی هینا سەر یەک حەرفی شەش حەرفەکەی دی نەما بەس نە شەش حەرفەکەی دی بە پەرتی لە ناو مصحفی ئیمامی عوسمان ما ئێستا فتبینو کە بەبێ نقطە بنووسی چ بنووسی فتثبتوا فتبینو هەردووکی دەبی هەندەکی دیکە مەسەلەی ئەدائی حەرفەکانە ئیمالە کردن و ئەوانە ئەداء مەسەلەن ئەوە لە مشافات هەندێ ئەتو هەر ضحای هەر خۆت دەنووسی بە زەری وەضحای یان وەضحێ هیچ هەر هەردووشی لە ناو مصحفی جێ دەبیتەوە کەواتە ئەلێرە ئەو زە لە پاشەوی دین باسی دەکەین ئیمامی کە چیه لە عولەمایەکان لە چەند شارەکان لە قیرائەتی لەوەی کەوا لە مامۆستایەکانی خۆیان وەرگرتێ لەو پەڕی زەبت لەو پەڕی سەحیحیدا بوون ئەو زانایانە بە قیرائەت مەشهور بوون حەفت لەوانە کە لە هەمووان ئەوەترن لەو پەڕیدا بووینە عولەما شایەدیان لۆ داینە ئەوانە قیرائاتی سەبعیان پێکینە یعنی ئەوەی لەوەی ئەوانش لە مامۆستای خۆیان وەریان گرتبوو حەفت لەوانە لە هەمووی سەحیحتر بوو ئەوانیان وەرگرت ئەوە لە دوای تابعینیش لە ساڵی سێ سەتەکانی هیجری ئێستا دێم باسی ویش دەکەین. یەک مصحف بوو چەند وەجهەکی تێدا بوو بەس نەک هەر حەفت وەجە چەند وەجهەکی بە پەرتی تێدایە. بەڵێ گۆڕانکاریەکە لە کەلیمەی دانە لەوەی هەندەچیش زۆر کەم هەیە گۆڕانکاری کە لە کەلیمەی هەبووبی و زانیبیتیان بە سەحیحی لە پێغەمبەری هاتیە لەو شەش مصحفەی گۆتمان نووسیان لە مصحفەکی بەو نەوعیان نووسیە لە مصحفەکی بە نەوع قیراءەکەی دیان نووسیە. یعنی ئەوەش هەیە لەوەی جێ بکەنەوە خەڵکی هەموو بینە سەر ئەوەی. یعنی مەسەلەن ئێستا قیراءە هەیە مین مینەکی زیادە مین مین ئێ خۆ مین جێ نابیتەوە لە ئەوەی ئەوان لە مصحفەکی نەمە گوت ئیمامی عوسمان چەند مصحفەکی نووسی لە مصحفەکی مینەکەیان نووسە لە یەکەچی نیان نووسە لەوەی هەردوو قیراعەتی تێدا بیت. لۆی هۆردو قیرائەتی تێدا جێ بیتەوە چونکە دەزان هۆردو قیرائەت پێغەمبەر بە سەحیحی نووسیتی صلی الله علیه وسلم لۆی بزر نەبی هۆردووچی تێدا جێ بیتەوە هۆردووچیان نووسیە یەکیان لە مصحفە چیەکیان لەوی دی تێدەگەی؟ ئەوە تقریبا ئەوە بوو کە لێرە مەسەن باسمان کرد لە القراءات المتواترة وقراؤها گوتمان ئەوانە مەسەنەگە بخینەوە بزەبت ئەو قسانێک کە ئەمە باسمان کرد تێدایە ئەوجە دەرێ لە پاشان یەک لەو ئیمامانە ئەحمد بن موسا بن عباس مەشهور بابن المجاهد کە لە ساڵی 324 وەفاتی کردیە ئەوە هات حەفت مامۆستای لە قیرائات یعنی لە زەمەنی پێشە خۆی تابعین چێ لە هەمووان مەشهورتر بووە؟ مەسە ئێستا لۆ نمونە ئەوە معنای وە نییە ئەو قیراءە بەس لەو ئیمامەی وەرگیرایە ئەوە لە هەمووان ئیمام بووە لەو لەو قیراءەی ئێستا مەسەن لە هەولێرە خەڵکەشی زۆر قیراءەکی صحیح دەزانیت بەس دەتانی ئەتوو لە هەولێرێ دیاری بکەی برێی یەک لەوانە لەو مامۆستانە چاکترین مامۆستایە لە قیراءەتی لە بە هەندێ لەوی وەردەگرت کە لەوت وەرگرت یعنی لە قیرائەی هەموو ئەو خەڵکەت وەرگرت یعنی هەر متەواتیرە کەسەک نەرێ مادەم لەو مامۆستای وەرگیرا یعنی متەواتیر نییە هەر متەواتیرە بەڵام ئەو مامۆستا مامۆستای ئەو قیرائەتەی بووینە پێ مەشهور بووینە ئەو حەفت مامۆستایە کە زۆر مەشهور بووینە بە قیرائەی صحیح و بە تەواتر ئەو قیرائانەیان هاتیە ئەو حەفتانەی کۆ کردەوە لە کتابەکی لە قیرائاتی سەبع دوایە لە پاشە خۆی عولەما لەسەر ئەو قیرائە سەبعەی ڕۆیشتن و مەشهور بوو کە قیرائەی ئیبن کەثیرە لە 120 هیجری قیرائەی عەبدوڵڵا بن عامرە ئیبن عامر قیرائەی عاسمە ئێستا ئەمە قیرائەی عاسم بەس عاسمیش دیسان دوو تەڵەبەی هەیە شعبە و ناف حەفظ ئەمە بە حەفسی دەخینی یعنی کە دەبیتە قیرائە لە پاش قیرائەی چ دێ ڕیوایە دێ یعنی ئەوانە قیرائەیان هەیە دەبینی جاروەیە دوو تەڵەبە دوو لە باشترین تەڵەبەیان هەربژاردیە جیاوازیەکی کەم هەیە وشی دەبیتە ریوایە جیاوازیەکە زۆر کەم دەبیتەوە بەڵام ئەوانیشیان هەر وەرگرتیە ئەبوو عەمر هەیە حەمزە هەیە نافع هەیە ئەبوو حەسەن کیسائی کە مەشهورە پاشان ئیبن جەزەری والله أعلم کاتێکەوە ڕێیەکانی قیرائەت دووبارە مەسەلەن تەماشا دەکاتەوە و سەنەدەکان دەینیتەوە سێ قیرائەی دیکەش کەوا سەحیحن و بە تەواتر هاتینە لە بۆیان زیاد دەکا کە متەممیمەی عەشرەیان پێ دەرێن یعنی ئەوانەی کەوا دەیەکەی تەواو دەکەن کە قیرائەی ئەبوو جەعفەر و یعقوب و خەلەفیە ئەوانە قیرائەی عەشری پێ دەرێن ئەوجا عەشری کوبڕا و سوغراش گوێتان لێ دەبیتن مەسەلەن لە عەشری کوبرا و سوغرای چییە؟ ئیمامی مەسەلەن شاتبی و ئیبن جەزەری هەیە هۆردووچیان ئەوانەیان بە کتاب بە نووسین و بە نەظم بە شعر هەموو ئەوەکانیان نووسە جیاوازیەکان مەسەلەن دەرێ ئەو لێرە دەرێ یومینونە ئەو هەمزەی دەکاتە واو دەیکاتە یومینونە ئەو ئوسوڵەی دەرێتن دەرێ ئەوە قانونی ویە ئەو قانونانە و ئەو جیاوازیەی لە وشەکاندا هەیە، ئەو لەوەی دەرێ فتثبتوا ئەو لەوەی فتبینوا، هەموویان بە شیعر نووسیە و لە ئیمامی تکە هەیە بە کیتاب هەر هەموویان لە ئەوەلی لە فاتحەیە تا ناسی تۆمار کردیە لەوەی بزر نەبی بە نووسین بێزگە لەوەی بە خینەوەش هەر هەر هەبووە لە ناو ئەو ئومەتەی و نەبڕایە بە نووسینیش نووسیتە ئەوجا ئیمامی شاتبی لەو عەشرەیەی مەسەلەن ئەوە دەکەویتە سەر تەڵەبەکان لە ناو تەڵەبەکان دوو هەر یەکی دوو ڕیوایەتی وەرگرتیە بەس ئیبن جەزەری بێزگە لە ڕیوایەتەکان لە ڕیوایەتەکانیش هاتیە چەند تلمیزەکی وەرگرتیە ینی تەڵەبەی ڕاویەکانیش بەوانە زیاد بووە ئەوە پێی دەگرترێت کوبڕا یعنی تەڵەبەکانی زیاد بووە ڕێیەکانی سەنەدەکانی زۆر کردی ئەوانە کوبڕانە ئەوەی کەوا بەر یەک ڕێی هینایتی ڕیوایەتەکان ئەوانە سۆغرانە هەتا ئێرە ئەگەر هەر شتەکتان هەبیتن بەڵێ. ئەوەش علەما اختلافەچیان تێدا هەیە هەندێک دەرێن ئەگەر کەسەک ئەو تەبعەن ئەو کەسەی لۆ خۆی دەخینی ئەوەی لۆ خەرچی دەخینەوە دوای حکومەچکەی هەیە ئەوی لۆ خۆی دەخینی دەکرێ ئەگەر دەرێن مەعنا تەواو بوو یعنی مەعنا جیاوازی تێنەکەت لە قیراءەچی بستە قیراءەچی دیکە. بخوێنن. مەسەلەن ئەو ئایەتەی بە یەکەچی بخینی دوای ئەوی دی دوای ئەوی دی هەتا هەر حەفت. تا ئەخیری بۆ نمونە لە سەحیفەچی ئێ. بە حەفت شێوازی بخوێنن. بە حەفت بەس نابی تێکەریان کەی جاری یەکەم بە شێوازی دوایە بە شێوازی باش نییە ئەوە زۆربەی علەما دەڵێن نابی نابی چونکە زۆر جار مەعنا تێکەر دەبی غەڵەت غەڵەت دروست دەبی نابی لەسەر یەک ئەوەی. تیادیە ئەتو مەسەلا ئەو ئاەتەی کە دەخینیەوە یەکەم جار بە حەفسی دەخینەوە مەسەن بەخۆ یەکەم جار شعبەی دەخینەوە ئەوجا بە حەفسی دەخینەوە چونکە مڕاعاتیان کردی شعبە تەڵەبەچی گەورەترە لە حەفسی ئەوجا بە حەفسی دەخینەوە ئەو بڵاو بوویتەوە بڵاو بوویتەوە معنایەوە نییە ئەو قراء هەر حەفت قراءە لە ڕووی صحت و تەواترەوە هیچ فەرقیان نییە بەس لە سێیەکەی قسەشی لەسەرە ئەویش بەس متەواتیرە قسەی سێیەکەی تەواوکەرەکە بەڵام حەفتەکە هیچ ئەوەی لەسەر نیە سێیەکەش تقریبا ئومەت لەسەری متفق بووە بەس هەندە قسەی شازی لەسەرە گوتی تێ مەسەم چینە هەندێک ڕوایەتی شازی تێدا هەمووی تەواتور نەبی بەڵام هەر دەیەکە تقریبا متفق لەسەرەوە قورآانە لە نوێش خوێنێ دەبیتن ئەوە دەبیتن بەرە. خەلا یەکە چا باسی ئەوەت کرد وتت لە ئەو حەرفانە زار بە لە مصحفەکی ناوی عوسمان لە مصحفەش لە جێی کردێتەوە. بەرە. و ناردراوە لە بۆ مەسەلەن ئەو کوفەیە و شامە و لە بۆ یەمەن لەوانە ناردوێتی. بەرە. یعنی ئەو قورئانە ئەوڕۆ کە هاتووە هاتووە تا گەیشتووەتە ئێمە. بەرە. ئەوڕۆ هیچ خلافێک یعنی هیچ وجودێک هەیە لەو لەو یعنی لەو زیادەی ئەو حەرفەی زیاد هەبیتن چونکە خۆ یعنی پێتوانیە دروست بی دەقیق بی ئەو زیادکردنە. تێنەگەیشتم زۆر ناسم یعنی باسی ئەوەت کرد وتت هەندێک حەرف هەیە. ئێ تەواو ئەوە ئەوە بەس ئێستا لۆ ئێستا چ مشکلەی دروست دەکەن؟ ئێستا کە لە بۆ نمونە ئەو قورئانەی لە سەردەمی ئیمامی عوسمان تا دەگات ئێرە هەمووی بە ئێمە گەیشتووە. بەلێ بەلێ. و ئێستاش هەموو خراوەتە سەر تەبع و بڵاویش بوویتەوە لە عالەمی ئیسلام. بەلێ بەلێ. حالی حازر یعنی ئەو ئەو زیادەچیە یعنی ئەو حەرفەی کە جەنابت باست کرد وجودی هەیە مەسەلەن لەو لەو مصحفەی کە ڕۆ تەبع کراوە لە بەردەستمان. یعنی هیچ مصحف مصحفەکەی ئەوەی تێدایە ئەو زیادەیە مصحف ئێستا لە بەدی کو ئەزوو ئەمەکە مصحفمان هەیە بە بە قیراءاتی عەشر چاپ کرایە ئێستا مەسەلەن مەغریبی عەرەبی ئەوان بە وەرشی دەخینەوە هەر لە ناو خەرچیش مصحفی وان بە گوێرەی وەرش نووسرایە. مصحفی مە بە گوێرەی حەفص نووسرایە بەس ئەوانی دی هەندە مەشهور نەبووە خەڵکی زۆر لەسەر بخینی بەس ئەهلی قیراءات لەسەری خیندیتی تێدەگەی ئەگەر نا هەر هەر هەبووە مصحفی ئیمامی عوثمانیش ئەوی بینەوە هەر شەش چاپەکەی کە ئەو چاپی بەدەستی خۆی نووسیتی ئەو قیرای عشرەی ئێستا ئەمە دەخینین هەر هەمووی لە ئیوی جێ دەبیتەوە یعنی هیچ شتەکی تێدا نییە مخالیفی ڕسمی ئیمامی عوثمان بیت چونکە ئێستا ئەمە باسی شەرتەکان دەکەین هەر قیراءەتەک مخالیفی نووسینەوەی ئیمامی عوثمان بی وەرناگیرێ ئەو یەک لە شەرتی قیراءەی صحیحە. نانا مەبەست ئەوێ ئێستا دەرێ بالضبط جنات تجري تحتها الأنهار جنات تجري من تحتها الأنهار ئەوەیە لە مصحفەچی نووسرا جنات تجري من تحتها الأنهار بە مەزبوطی لەوی دیکە نووسرا جنات تجري تحتها الأنهار لە مصحفەچی دیکە لە قیرەئەچکێ ئەوها هیچ ئیشکار ڕوو نادا ئەوان ئەوها ئەخینتەوە ئەوان ئەوها ئەخینتەوە. ئیبن جەزەری ئەدی لە پاشەوانە بووە لە پێ سەتەکانە چار سەتەکانە ئەو هەیە چونکە ئەوانە بە زۆریان تابعینە یان تابعی تابعینە ئەوانە. دەرێن یەک لە یەک لە سەبەبەکانە ئەگەر ناگەر ئەو نقطەی چی ئێستا ئەو زمانش دانرابە دەکرا ئیشاراتی نووسیبا مەسەرەن ئەلێرە ئەو ئەوەی باسمان کرد مینە چی لە بەگچکەی لە بنی نووسیبا ئەوەی نەکردە ئەوە نەکرا بەڵکو لە قیراعەتە چی ئەوە جێکرایت لە مصحفەچی لە مصحفەچکە ئەویش زۆر کەمە ئەوی ئەوها جیاواز بی ئەوی دیکە هەمووی وچی یەکە مەسەلەن ئێستا مالیکیە لە هەمووی بە یەک نەوعی نووسیە میم لام کاف بەڵام هۆرد و قیراءەت لەبەرەوەی بە سەحیحی بە گۆتن بە هاتیە مالیک ئەلفەچی مەقسورەی لۆ زیاد بکە یان مەلیک لە هەر هەموو مصحفەکانی کە نووسیتی هەر جێ دەبیتەوە. بەڵێ بەڵێ. و مهم ئەوەیە لە قیرائەی صحیحش بە تەواتور هاتبی ها. ئێستا باس شەرتەکانی دەکەین. ضابط القراءة المقبولة. ضابطی ئەوەی قراءەت وەرگیرابی کە ئەو مەسەلەن وەختی خۆی قراءەتی مەقبول بی وەربگرن چییە؟ سێ شەرتی سەرەکیە. موافقة العربية ولو بوجه. دەبی موافقی زمانی عەرەبی بی چونکە خوای گەورە قورئانی بە عەرەبی ناردێ. یعنی هەر قراءەتەک هاتبیتن ئەگەر کەسێک مەسەلەن بە تەنێش خین بیتی یان چەند کەسێک خین بیتیانەوە غەڵەت بووبی لە زمانی عەرەبیەوە یەکسەر وەرنەگیرایە وەلو شتی واش لە ڕووی عەمەلیەوە نییە یعنی کەمە. بەڵام ئەگەر مەسەلەن هەبووبی ئەوە ئەو شەرتە هەداندرایە. موافقة خط أحد المصاحف ولو احتمالا. دەبی موافق بی لە بۆ یەک لە مصحفەکانی کە ئیمامی عوثمان نووسی ئەگەر بە احتیمالیش بی. یعنی چه احتیمالا؟ گوتمان مالکیە بە احتیمالا مەلیکیە بەخۆی دەکرێ برێ مالکیە. ئەوە دەبی موافق بی. هەر مصحفەک موافق نەبی لەگەر ئەوەی ڕسمی ئیمامی عوثمان هەر قیراءەتەک وەرناگیرێ. سێیەمیان صحة السند دەبی سەنەدەکەش صحیح بیتن. ئەوجە کە دەرێ ئەو سەنەدە صحیح بیتن لە ڕووی مەسەلەی ڕیوایەتە وەکو شەخسێک، ئەگەر نا بەگشتی وەکو قیراءەتەکە دەبی متواتیر بی. متواتیرش ئەوە گوتمان جیل لە دوو جیل ئەوەندە ژمارە خەڵک دەژێڕیتەوە ئی هەندێ نییە بژمێردرێ برێ یەکە و دووە و دێ و سەتە ئی ژماردنێ نییە. ئەو قیراءەتەی مەسەلەن ئەمە دەخینینەوە ئەوها هاتیە و موافقیش بی لە بۆ و پێچەوانەی عەرەبیش نەبی. کاتە صحەتی سەنەدیشەوە لە علم حەدیث هەیە کە شەرتی صحەت چییە؟ کە أن يروي القراءة عدل ضابط دەبی کەسەکە عەدل بی شەرتی یەکەمی کاتە فاسق نەبیتن لە گوناحی بەدوور بی گوناحی گەورە و گوناحی گەورەش مصیر نەبی ئەوە شەرتی عەدل یا ضابط بیتن دەبی ضبطی هەبی کەواتە لە بیرچوونەوە و ئەو خراپی حیفظی نەبی. عن مثله دەبی ئەو عەدل و ضابطەش هەر لە یەک زنجیرەی نا لۆ سەرە خۆی لۆ سەرە خۆی لە هەر هەموو زنجیرەکە دەبی ئەو شەرتە مەوجود بی. حتى دەگاتە چی؟ تا دەگاتە پێغەمبەر صلی الله علیه وسلم من غیر شذوذ ولا علة شاذ نەبی یعنی مخالفەی لە خۆی بە قووەتتری نەکردبی و عیلەتیشی نەبیتن کە ئەوە دەردەکە کە عولەمای خۆی دەزان یعنی ناڕێکی تێدا نەبیتن. دەرێ ئەو ضابطەش طیبەی کە ئیمامی شاتبی لە طیبەی ئەوەی دەکاتن بە شعر دەرێتن باس دەکا دەرێ وكل ما وافق وجه النحوي وكان للرسم احتمالا يحوي باسی ئەو سێ شەرتەی دەکا بە شعر. نحوي. نا نا وكل ما وافق وجه النحوي وكان للرسم احتمالا يحوي هەر یەکی موافقەی نحوي بکا و احتمالا بچتە ناو ڕسمی ئیمامی عثمان وصح إسنادا هو القرآن. بإسناد صحيح بي أو قرآن. فهذه الثلاثة الأركان. أو سي ركن هي. وحيثما يختل ركن نثبتي أجر يك لو ركنانا خللي تيكت أو ثابت با بشذوذه لو أنه في السبعة. شاذ أجر لسبعة بي ولو نية يعني أو وكو قانون بتندي دريتن. كواتا ليرة قراءاتي شاذشمان هي جمان لێ دەبیتن. قراءاتی شاذ. ئەو قراءاتی شاذ مەبەستی چییە؟ یەک لەو شەرتانەی تێدا نییە. هي كل قراءة لم يتوفر فيها شرط واحد من شروط القراءة الصحيحة التي سبقت في ضابط القراءة الصحيحة. وەرناگیرێ يعني قراءة شاذة. ئەوە چی تێدایە؟ ئەگەر بە سەنەدی صحیح هاتبوو بەڵام سەنەدەکە نەگەیشت بە متەواتری. لە عەرەبیش کێشەی نەبوو بەڵام لەبەرەوەی لە ڕسمی ئیمامی عوثمان نەبوو وەکو قورئان وەرناگیرێ. وەکو قورئان وەرناگیرێ پێ بخینیەوە یان نوێژی پێ بکەیت بەڵام وەکو سەنەد لە بۆ تەفسیر جاروەیە عولەما وەری دەگرن. یعنی ئەتو زیادە معلوماتت دەداتێ لەبارەی شتەچی. ئەوێ چونکە وەکو حەدیثەکی صحیحە بەڵام ناگاتە دەرەجەی قووەتی قورئانێ. لێرە ئەتو دەرێ ئەو قیراءەتە شاذە ئەمن وەکو زیادە معلومات تفسير. مثلا لقراءة الشاذ هاتية حافظوا على الصلوات والصلاة الوسطى صلاة العصر. لقراءة الشاذ هاتية صلاة العصر. دروسنيا ناو نيوجي بخيني بلام وكو تفسير زانستەکە دەیهینی وەکو تەفسیر لە بۆ ئەو معنای دەبیتن چونکە مادام لە ڕێی صحیح هاتیە. فائدەی. ئیختیلاف چییە لە قیرائاتی؟ لەبەر چ خوای گەورە وەهای ڕەوان کردی ئەوەی ئەمە بزانین ئەو فەوائیدانەی لەومە بە دیار کەتبیتن یەکەمیان الدلالة على صيانة كتاب الله وحفظه من التبديل والتحريف مع كونه على هذه الأوجه الكثيرة. دەلالەتە لەسەر ئەوەی کە خوای گەورە ئەو کتابەی خۆی دەپارێزی و ئەو ئوممەتە کو بەو پەڕی وردەکاری. ئێستا تو تەماشای ئەگە هەمووتان ڕەوم و ئیشمام دەزان خوێندیتان زۆر بەتان شتەکی چەند وردە نیو نیو حەرەکە حەرەکە بەخۆی چییە؟ وانە دەرێ نیو حەرەکەی بدێ یەک لەسەر سێی حەرەکەی بدێ یعنی شتەکی چەند وردە وانە ئەتوەرە ئەوەی بخینیوە بسم الله مجراها یا مجراها بەس ئەلفەکەی مجراها ئەلف دێتە دەرێ بەس لە دەوت ضمی شەفەتەین دەکەی مجراها یعنی ئەو شتەکە زۆر زۆر وردە یعنی چی ئەگەر ئەوە خیندراوە چ لە معنای دەگۆڕی چ لە ئەوەی دەگۆڕی ئەوە لۆت بەردیار دەکەوی کە چەند بە ضبط بە چەند بە ئیتقان بە وردی ئەو قورئانە پارێزرایە و جیل لە دوو جیل هاتیە هەتا شێوازی خیندنەوەکەی کە لە پێغەمبەر صلی الله علیه و سلم کو وەریان گرتیە کو ڕێی پێدایە لە وەرگرتنەکەی هەر ئەوەندە یعنی پێغەمبەر صلی الله علیه و سلم بەخۆی چونکە وەحی لۆ هاتیە کەسە کە هاتیە لە بۆی خیندیە مەجراها ئەگەر بە باشی پێ نەهات بیگۆت بی مەجرێها ڕێی بەویدایە بەڵام لە پاشەوە هیچ کەس ناتوانێت ڕێ بە یەکەچی دیکە بداتن. ئەوەندەی لە پێغەمبەری هاتێ صلی الله وسلم هەر ئەوەندە ڕێ پێدرا بەڵێ ثابت بوو. التخفيف عن الأمة وتسهيل القراءة عليها. دەبێت ئاسانکاری لۆ ئومەتی و ببیتە ئاسانکردنی قیراش ئەزو لێرە ئەگەر باسی مەسەن حکمی قیراەتی قورآانی بکەین یعنی لە ڕووی ئەو قیراەتانێک کە هەفت قیرائی سەبعە هەیە و هەفت ئەوە هەیە گوتمان هەر دە قیرا دە قیرائەت قورئانە و بە تەواتور هاتیە و دەکرێ نوێژی پێ بکرێ ئەوە لە ڕووی علەما ئیتفاقیان لەسەرەوەی هەیە هەر دا دەکرێ نوێژی پێ بکرێ و قیراعەتی مەشهورە بەڵام هیچ فەزلەک لەوەی دا نییە لەبەرەوە بەخۆی لۆ ئاسانکاری هاتیە ئەتوو مثلا لە برێوەڵای ئەو خەرکە گوێی هەر لە قیراعەتە چی بووە با گوێ لە یەکەچیت کەش بی. هیچ فەزلەک لەوەیدا نییە یعنی مەسەن جار وێ ئێستا هەندێک شت هەیە فەزل لە گۆڕانکاریدا هەیە مەسەن لۆن مونە پێغەمبەر صلی الله علیه وسلم لە دوعای سەرەتای نوێژێ سێ دوعای بە صحیحی لێ ڕیوایەت کراوە نیە اللهم وجهت وجهي اللهم باعد بینی لێرە علەما دەفەرموون فەزل لەوەی هەیە جار جار بگۆڕی لەبەرو هەر یەکی دوعایەکە بەڵام هیچ فەزل لە گۆڕینی قیراعاتیدا نییە والله اعلم برێ وەڵی ئەمن ئەو جارە بەوەی خیندم جارشکە بۆیە بخینم باشترە پێغەمبەر صلی اللە علیە وسلم بەخۆی لە بۆ تەسهیل هینایتی ئەگەر خەڵکەک عولەما فتوایان لەسەرەوەی دایە ئەگەر خەڵکەک لە وەکو ئێستا زەمانی ئێستا لەسەر ڕیوایەی حەفص عن عاصمی لێ ڕاهاتیە باش نییە بەڵکو هەندێک دەڵێن جائز نییە و گوناحە پێشنوێژی پێ بکرێ ئەگەر بزانی ئیختیلاف و ئەوە دروست دەبی لە خەڵکی وەکو برێ کێشە و بەلبەلە دروست دەبیتن. خەرکەک بچینە گومانی لۆ دروست بی. یعنی کە ئەتۆ ئێستا خۆ ئەو تەفاسیلی ئەو قیراعەتەی ئەمگۆ لێرە دەیزان و ئەمە دەیخینینەوە هەموو خەرک دەتانی ئەوەی تێبگەینی تێناگاتن زۆر کەسەیە مەجای ئەوە نیە ئەو تێگەیشت ئادێ ڕاست. ڕاست ئەجا خینەوە درێ وە باشە بەڵکو جائیزیش نییە قەومەک لەسەر شتەکی لێ ڕاهاتبی ئەتوو بە شتەکی دیکە لە بۆیان بخینەوە بەڵام ئەهلی قیراعاتی لە ناوە خۆیان یەکدی فێر دەکەن کەسانێک هەبن وەکو فەرضی کیفایە ئەوەش عیلمەکە ئەو عیلمیان هەبی ئەوە شتەکی باشە کەسەک وەکو عیلمەکە دەخینیتن نەک وەکو ئەوەی لە ناو خەڵکی بڵاوی کاتەوە. لۆ ئەندێ نیە لە ناو خەڵکی بڵاوی کاتەوە قیڕائە مادام هەر کەسە قیڕائەکی سەحیح دەخینی تەواو بەڵام ئێستا تو قیڕائەی حەفص عن عاصم خینەوەی بە تەجوید و بە ڕێک و پێچی ئەوە شتەکی دیکەیە ئەتو خەڵکی فێر بکە کە بە قیڕائەکی سەحیح بخینتەوە مەسا حەرفەکان مەخاریجی جوان بی صفاتی تەواوی بداتێ ئیدغام و ئەوە شتەچکەیە ئەوەی تێکەڵ نەکەی لەگەر قیڕائاتی جیاواز ئەوە مامۆستایان پێویستە ئەو کەسەی پێشنوێژی دەکاتن بە ڕێکوپێکی ئەو قیڕائەی بخینیتەوە بەڵام پێویستی لەسەر نییە بچێ قیڕائاتی جیاواز بخینتەوە. سێم ئیعجاز القرآن في إيجازه ئیعجازی قورآن لە کورتبڕی لەوەی کەوا کو بە لەفظەکی کورت. مەعنایەکی زۆر دەداتن. ئێستا ئەمە تەماشا بکەین کەوا بێ ئەوەی پێویست بکاتن جوملەی دووبارە کاتەوە. وامسحوا برؤوسکم وارجلکم الی الکعبین. خوای گەورە دەفەرمی دەموچاوتان پێشتر فەرمووی واغسلوا وجوهکم وایدیکم الی المرافق. با ئەویش بخینەوە نیە دەموچاو دەستان بشۆن هەتا یانیشکتان. پاشان فەرمووی مەسح بکەن بەسەرتان وارجلکم الی الکعبین. ئەگەر ئەتوو بە نەسب بخینیەوە برێی وارجلکم، ارجلکم عەتفە لەسەر چ؟ عەتفە لەسەر چ؟ لەسەر وجوهکم. یعنی چونکە وجوهکم منصوب بوو ئەوە نیە ئەیدیەکم منصوب بوو ئەرجولەکمیش عەتفە واوەکە لە بۆ وی دەگەڕێتەوە یعنی پێشتان بشۆن. ئەوە قیرائەی جمهور و قیرائەی تەواو زۆرینە لەسەرەوەیە کەوا خوای گەورە دەفەرمی دەستتان بشۆن دەم چاوتان بشۆن دەستتان بشۆن و پێشتان بشۆن بەڵام لەو مابینەی فەرموویتی مەسحی سەریشتان بکەن. ئەدی قیرائەی دیکەمان هەیە بەچی خیندیتەوە؟ بە خەفض یعنی بە جەڕ وامسحوا برؤوسکم وارجلکم یعنی لێرە عەتفی کردیە لەسەر رؤوسکم دەرێ مەسح بکەن بەسەر و بە پێتان. مەسح بکە بە سەر و بە پێتان. ئەوجا ئەمە لە چەندان حەدیثی صحیحی پێغەمبەر صلی الله علیه وسلم لە هەموو صحابەکان لۆمان ڕیوایەت کرا کە دەست نوێژ کووە. ئەو قسەی شیعەی باتیلە لەبەرەوەی ئەگەر ئێستا ئەو ئاەتە دوو ڕووی وەربگری لە ڕووی زمانەوانیەوە هەردوو ڕووی وەردەگری یعنی ڕووی شیعانیش وەردەگری بەس ئەتوو چێ ڕووی قورئانت لۆ لێک دەداتەوە سنت کە دەیان و سەدان حەدیثت لۆ هات بەو شێوەیەی وەرگیرا کە پێشوشترایە معنای ئەوی دیکە باتیلە بەڵام لۆ خوای گەورە لێرە فەرموویتی ئەو بئەرجولیکم و بئەرجولەکم هۆردووکی معنای دەگریتەوە لۆ ئەوەی معنای مەسح بدا لەسەر خوفی مەسح دەتو دەتانی تا شەو ڕۆژەکی ئەگەر مقیم بوو تا سێ شەو سێ ڕۆژان ئەگەر لە سەفەردا بووی مەسح لەسەر خوفی بکەی بە شەرتی خۆی کەوا لە کتوبی فقهی هاتیە ناچینە ناو مەسح بەڵام ئەو ئایەتە سبحان الله لە زیاتی خوای گەورە ئێستا تەماشای دەموچاو و دەستی دەکەی دەرێ بشۆن و تەواو هیچی دیکە نارێ تاکید دەبی بشۆی کە ئاو هەبوو سەر مەسح دەکەی هیچی دیکە معنای دیکە هەر ناگری لا دەبی مەسح کەی ناتانی سەری بشۆی برێ ئەوە لەن دەست نوێژێدایە بەڵام پێ دوو احتیمالی لێ هێشتەوە احتیمالەچیان وەختی لۆ پێت ڕووتە ئیحتیمالەکەی دیکە کە زەعیفەکەیە لۆ ئەو وەختەیە کە خوفە. تەماشای چەند بە وردەکاری تێدایە ئەو ئایەتە سبحان اللە. مامۆستا گە بێ مەسەلەی ئەوەش یانی هەر پێشتنەکە شتەکی خاوێنە یانی ئەتوو کابرا لەوانەیە احتمالە پێی هەر شەو ڕۆژێک نەشوا هەر مەسح کا یانی کەواتە هیچ ئاوا ناگاتە پێ ئەو کابرایە مەسەلەی کابرای شیعەوە نییە کەواتە ئەو پێی هیچ نەشتێ ڕۆژێک چ کامل بەڵام ئەو شتنە یانی هەر ڕاست ڕاست ئەو ئەوی دیکە لە بۆ ئاسانکاریە کە خوای گەورە یانی پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕێی پێدایە مەسح لەسەر خوفی بکرێ. بە خاوێنی پێی لە ناو نابی دەبی. ڕاست. ئێستا مەسەلەن لۆ ئەوەی زیادکردنی معنای خوای گەورە دەفەرمی ولكن كونوا ربانيين بما كنتم تعلمون الكتاب وبما كنتم تدرسون. دەفەرمی ببنە ڕەبانی، کەسانی کەوا عالم و خوایی بە چ؟ بە فێرکردنی قورئانێ و بە دیراسەکردنی. لە قیرا لە ڕیوایەتی دیکە هاتیە دەرێ بما کنتم تعلمون، فێرکردن و فێربوون. کەواتە ئەو قیرائەکە هۆردوو معنای لە خۆ گرت. یعنی ئا پێغەمبەر حەدیثەکە دەفەرمی چ؟ خیرکم من تعلم القرآن وعلمه، ئەوی خەڵکی فێر بکا و فێر بیتن. ئاەتەکەش لە بۆ ئەوەی هۆردوو معنای بداتن بە دوو قیراعەتی جیاواز هاتیە، فێرکردن و فێربوون. کەواتە معنا زیادکردن خوای گەورە لێرە مەبەستیتی کە هەردوو معنای بدات. بيان ما يحتمل أن يكون مجملا في قراءة أخرى، جار وێیە وەکو برێ مانای زیاترت لە بۆ ڕوون دەکاتەوە ئەو قیراءە کە هەردوو قیراءەی لێک دەدێەوە دوو مانای جیاوازترت دەداتێ معنای زیاترت دەداتێ تقریبا لەگەر ئەوەی سێیەم یەکە بەڵام وەکو تەفسیرەکە ئەوە یعنی شتێ بە گشتی هاتیە ئەو ڕوونتری دەکاتەوە. ئێستا خوای گەورە دەفەرمی لەبارەی ئەو ئافرەتانەی لە حەیضدانە دەفەرمی ولا تقربوهن حتى يطهرن، نزیکیان مەکەونەوە جیماعیان لەگەر مەکەن هەتا پاک دەبنەوە. یطهرن یعنی چیە؟ خاوێن دەبنەوە. یعنی چ خاوێن بوونەوە؟ خینەکە نامینێ وەنیە؟ لە قیراءەتە چیتکە هاتیە دەفەرمی چ؟ حتى يطهرن. یعنی چیە يطهرن؟ هەتا پاک خۆیان پاک دەکەنەوە. خۆیان پاک دەکەنەوە. خۆ پاکردنەوە یعنی چی؟ یعنی شوشتن. کەواتە ئەتوو ئافرەت ناتانی نوێژ بکاتن هەتا خینەکەی ڕانەوەستی پاک ببیتەوە هەتا خۆشی نەشوە. لۆی هۆرد و شەرتی لەو ئاەتەی جێ بکاتەوە بە هەردوو قیڕائی هاتیە سوبحان. بە یەک وشەی یەطهورنە و یەطهورنە. ئێستا بە ئەوی دیکە مەسەن لە خوای گەورە دەفەرمی یا ایها الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعة فاسعوا الى ذکر. کاتێکەوە بانگ کرا لە بۆ درا لە بۆ جومعەی بڕۆن بەدەم. فەسعا سەعی یعنی چێ؟ ڕۆیشتنەکی بە خێرایی پەلە. بەڵام ئەمە حەدیثمان هەیە، ئەمە بزانین ئایا ئەو ئاەتە مەبەستی لە پەلەکردنە لە ڕۆیشتن یان پەلەکردنە لە ڕووی دڵ و دەروون و حاضربوون لە بۆی، یعنی شتێکی معنەویە یان فعلا دەیەوێت بەغاردان و بە سەریعی بڕۆین. ئەمە دەبین لە حەدیثی پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمی لا تأتوا الصلاة وأنتم تسعون وأتوها وأنتم تمشون. دەفەرمی مەچوونە لۆ نوێژێ بە پەلەپەل و بەغاردان، بە ڕۆیشتنی اعتیادی بڕۆن. علیکم بالسکینة و سەکینەتتان پێوە دیار بیت. قراءەتە چکەمان هەیە دەفەرمی فامضوا إلى ذکر الله. فامضوا یعنی بڕۆن بە ڕۆیشتنی اعتیادی لۆ ذکری خوای گەورە. کەواتە ئەو قراءە مانای فەسعەوەکەشی لێک داوەکەوە، مەبەستی لە فەسعەوەکەی ئەوە نییە کە ئەتوو بە ڕۆیشتنی بە پەلە و بە غاردان بڕۆی، مەبەستی سەعی مەعنەویە کەوا خۆت ئیستیجابەکە لە وەڵامدانەوەکەت لە بۆ فەرمانی خوای گەورە بە خێرایی و بە پەلە وەڵام بدەوە. ئەویش دەکرێت لە ناو معناکان لە خۆ بگری، یعنی بەس ئەلێرە مەبەستی چوونەکەیە. ئەوجا ئاخر شت ئەمە باس بکەین کەەوە کە دەرێن حەفت قیرا ئەمان هەیە، ئەو قیراانە لە چ لێکدی جیاوازن؟ ئایا لە مەعنا هیچ شتەکیان هیچ قیراەکێک هەیە هەتا شازدەیش کەەوە معنای لەگە یەکدی جیاواز بی؟ نییە ئەگەر بە سەحیحات بی، یعنی معنایەک پێچەوانەی ئەوی دی بی. کەواتە کە ئەمە دەرێن قورئان هیچ مەعنا جیاوازی تێدا نییە وەکی تەورات و ئینجیلی، لەبەرەوەی لە تەورات و ئینجیلی ئێستاش ئەو سەردەمەش هەزاران شتی تێدایە مەعنای جیاوازە، لە جێیەکی دەرێ ڕۆیشتێ، لە جێیەکی دەرێ نەڕۆیشتێ، لە جێیەکی دەرێ فلان کەسی لێ بوو، لە جێیەکی ناوچکە دەینی لە عەینی شتی دەرێ فلان کەسی لێ بوو. ئەتە دوو مەعنایە لێکدی دوورن، یعنی لێکدی ناگرنەوە. بەڵام ئەگەر ئەمە تەماشای ئیختلافی قیراءاتی بکەین، مچینە زۆر کەس هەیە کە شوبهاتی دروست دەکاتن، قیراءەی وەکو جیاوازی تەورات و ئینجیلی بشوبهێنیت. بەڵام ئەگەر تەماشای جیاوازیەکان بکەین لەومان بە دەردەکەوی کە جیاوازیە لە خوێندنەوە وە وشەکان، یعنی مانادارکردنی وشەکان. هەموو جیاوازیەکان وەکو ئیمامی ڕازی هینایتی لە حەفت نەوعی تێپەڕ نابیتن، لە حەفت جۆرە جیاوازی. جیاوازی یەکەمیان اختلاف فی الاسماء، هەندێک لە ناوەکان دەبینی لە جێیەکی بە مفرەد هاتیە، لە جێیەکی بە مثەننا هاتیە، یان بە جەمع هاتیە، یان لە جێیەکی مذەکەرە بوویتە مؤنث، یان صیغەی مبالغەیە صیغەکە گۆڕایە. لۆ نمونە خوای گەورە دەفەرمی ئینە صلاتەکە سەکەن لهم، ئەوە حەمزە و حەفس و کیسائی ئەو هاخینتەوە بالتوحید، یعنی بە مفرەدی صلات بە مفرەدی هاتیە. نوێژ دەفەرمی نوێژ سکونەتە لە بۆیان، بەڵام غەیری وان غەیری ئەو سیانە لە قیراءاتی سەبع کویان خیندیتەوە ئینە صەلەواتەکە سەکەن لەهم بە جەمعی ناتیان نوێژەکانتان، هیچی لە مەعنا نەگۆڕی، نوێژ یعنی نوێژەکانتان. بەڵێ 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 دوعاەکانی ئەوەی کە پێغەمبەر صلی الله علیه و سلم دوعایان لە بۆ دەکاتن. عفوا لا ئەوەی دیکە کە خوای گەورە دەفەرمی فەنادەته الملائکة، حەمزە و کەسائی و خەلەف دەرێ فەناداه الملائکة، ئەو بە مذەکەری هینایەتی ئەو مؤنثی. لە سورة ئەعراف دەفەرمی بكل ساحر عليم، بكل سحار هاتیە لە قراءاتی دی بە صیغەی مبالغەی ساحر یان سحار. ئەوی دووەمیان اختلاف تصریف الأفعال، جاروێ فعلەکان تصریفەکەیان جودایە، یعنی مشتقاتیان جیاوازە، هیوایە بە ماضیە مضارع ئەمرە مثلا ئیسنادەکەیان جودایە، یان فاعل هاتیە بە مفعول به، ئەو جیاوازیانە لە فعلەکەی جیاوازی هەیە. مثلا خوای گەورە دەفەرمێ ربنا باعد بین أسفارنا، باعد بە فعلی ماضیە، یعنی وانە لێک باعد بە فعلی باعد بە فعلی ئەمرە. با باعد باعدشمان هاتیە بە فعلی ماضی. باعیدیش هاتیە ئەویش هەر صیغەی فعلی ئەمرە بە صیغە چی دیکە. سێم جاروێ لە ئیعرابی جودا یعنی لە جێیەکی مەنسوبە بوویتە مەرفوع بوویتە وەنیا ئەوانە هەیە. و ئەرجولەکم باسمان کرد و ئەرجولیکمیش هاتیە. کاتە جیاوازی لە ئیعراب. چارەم هەیەمانە بە زیادە و نەقص ئەویش کە زۆر کەمە مثلا تجري تحتها الأنهار تجري من تحتها الأنهار. پێنجەم بە پێش و پاش هەیتمان وقاتلوا وقتلوا لە قراءەتی دی هاتیە وقتلوا وقاتلوا. شەشەم القلب والإبدال في كلمة أخرى. جاروێ کەلیمەکە بە تەواوی گۆڕایە وەچی باسمان کرد فاسعوا إلى ذكر الله فامضوا إلى ذكر الله. كيف ننشزها كيف ننشرها بەڕائیش هاتیە. حەفتەم جیاوازی زمانەکان جیاوازی خوێندنەوە لەوەی کەوا مەسەلەن بە فەتح دەخیندرێتەوە یان بە ئیمالە دەخیندرێتەوە تەرقیق دەکرێ یان تەفخیم دەکرێ بە نەرمی یان تەفخیم دەکرێ بە تەحقیق یان بە تەسهیل الآن یان الآن ئەوانە هەیە مەسە ئیدغام دەکەی ئیظهار دەکەی ئەو شێوازانەی خوێندنەوەی واتە هەموو جیاوازی لەو حەفت وەجهەی دەرناچیتن کە عولەما تەماشایان کردیە لە ناو قیرائاتی قورئانی. کەواتە لێرە پوختەکەی ئەوێ لە قیرائاتی قورئانی ئەوەی بزانیت کەوا پێغەمبەر صلی الله علیه وسلم لە بۆ ئاسانکاری لە بۆ ئومەتەکەی داوای لە خوای گەورەی کردیە خوای گەورە پێیدایە حەفت حەرف لەو حەفت حەرفەی ئەوەندە بڵاو بوویتەوە بە وەجهی جیاجیا عولەما دوایێ بە شەرتەکانی کە باسمان کرد سێ شەرتەکەی حەفت قیرائەت یعنی حەفت حەرف حەفت قیرائەت لێک جیا حەفت قیرائەتیان لێ هەڵینجایە ئەوەی مایتەوە لە ناو ئومەتی یان دە قیرائەتی صحیحیان لێ هەڵێنجایە ئەوانە قورئانن غەیری وی پێی ناگۆترێ قورئان قیرائەی شاذەیە خوێندنەوەشی لە بۆ کەسانەکەوە ئەهلی علم بن و ئەو قیرائاتانە هەر بمینێتن لەبەرەوەی گۆتمان فەوائیدی خۆی هەیە شتەکی باشە بەڵام وەکو بڵاوکردنەوەی لە ناو خەڵکی و برێ یەکەک لە یەکەکی باشتر بی شتی وامان نییە ئەو قیرائاتانە هەمووی یەک مەرتەبەنە باشتری تێدا نییە و ئینسان بە هەرچی ئەخیندی مهم ئەوێ بە صحیحی دەخینەوەکەی صحیح بیتن. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. خوا خێرێ ملایەکتان بنووسی ئەجمعین. ئەگەر کەسێک شتەکی هەبوو لە خزمەتداین.